هەڵبژارم ڕۆ بەڵێ ڕەنگێکم هەڵبژاردووە ڕەنگێک سەوزم هەڵبژار بەڵێ سەوزم لا لە ڕەنگی تەسیقی چاوەکانمی هەستەکەم باشتر بێ چاوان عەدەسە یان نای خۆمە خوای خۆت بەخوای خۆمە بۆ خوای چای خۆمە هیچ زانیاری تێ لەسەر جلوبەرگەکانی ناوچەکانی کوردستان ئەوەی عادەتەن ئەوەی خۆمان هەستەکە بەەوەی لای سلێمانی زیاتر چی جلی کوردی هەر کەوا و کرا زیاتر لەبەرەکەن ئیتر جاری وایە کۆڵوانەشی لەگەڵا بێ جلە کوردەکانی خۆت هەڵبژار چ ڕەنگە پەمەی زۆریش هیچ زانیاری تێ لەسەر جلوبەرگەکانی ناوچەکانی کوردستان باڵێ هەمە بەگشتی کەوەیە و کراسی قوتێک وەکو ئەمەیان دەدەین ئەمە نەوسی ستایلەکەی دووگە لە کوردەکانت هەڵبژارد؟ بەڵێ چ ڕەنگە؟ نیلی حەز لە نیلیە؟ بەڵێ جوانە ڕەنگێکی زۆر وڵای لێت نایە بەخوا لێت نایە هیچ مشکلی نییە قەینە سوپاس تۆ چ ڕەنگێکت هەڵبژار ئەمڕۆ لە جلە کوردەکە؟ ڕەنگی سەوز خێرە سەوز سازم لێت ئێستا بۆت چەند دەست جلی کوردی تێ نازانم ناتوانم حسابی بکەم چونکە زۆر بۆ ماڵی بکەن مەجالمە زۆرم دایکە پرسیارە چەند جلی کوردیم هەیە لە ماڵەوە دەبۆم بژمێرە ئێمە گەڕۆمە ژوورەکەتەوە کلیلی ژوورەکەت پێە کلیلی ژوورەکەت پێ دە مامی ئەوە کاتۆرانمان لەگەڵا لە کەناڵی نێتەوە ئەوە لە ماڵەش پێ دڵم مامی خوا بەی ئەی بە باکو دڵە چی پاپی ڕیان حەزت لە کام شێوازی جلی کوردی کوردی سلێمانی حەزت لە کام شێوازی جلوبەرگە جلوبەرژی کوردی هەر شارە و شێوازێکی خۆی هەیە بەس من حەزم لە سلێمانی زیاتر ئەوانی کەشم بینیوە لەبەریشم کردووە بەس هەستم کرد سلێمانی جوانترینە ئەمڕۆ چ ڕەنگێکت هەڵبژاردووە بۆ سەرستێژ لە ڕۆژی نەمایشە لە مراسمی میش کوردستان نەیڵم ڕایفتم بابێ بە سوپرایز ئەو شەو ستایلەکەت هەڵبژار ئەمڕۆ لە جلوبەرژی کوردی ستایلەکە ئێمەڵمان نەبژاردووە خیاتە کاڵی بژاردووە حەزەکەی تۆبی بە میش کوردستانیان برادەرەکەت فەرقی پێ ناکەم ئەگەر ئەو بوو پێت خۆشم ئەکیت تۆش بە هەماشەوە ئەگەر من دەبەمەوە حەزم نیە پاش منە بباتەوە وڵاتڵیان گەورەیە تۆ ئەمڕۆ جلوبەرگە کوردیەکانت هەڵبژار بەڵێ خۆتە بەڵێ باش خۆت بە حەز و ئارۆزی خۆت هەڵی دەبژێری یا خۆت مەسەلەن دیزینەرەکەش هاوکاری دەکات دیزینەرەکەش تەپان هاوکاریمان دەکەس ئەی تۆ ئەمڕۆ چیت هەڵبژار لە جلێ کوردیەکان سکەم بەڕێی بەڕێزە کرد و گوتم باڵ بووم هەڵبژێری بەرگانی کە ئەمڕۆ هەڵی ئەبژێرن تۆ وەک خۆت بۆت هەڵەبژێرن یاخود بە حەز و ئارەزوی خۆتە بە زەڵقی خۆتە بێگومان ئارەزی خۆمیتیایە و ڕێی ئەوانیشی تایە چونکە ڕەنگە من شتێ هەڵبژێرم بەدڵی خۆم بێ بەڵام لێم نەیە پێویستە ڕێی هەردوو لای تیا بێت ڕاستێم تازە شو لەهاتووە زۆر سپاس چێ بۆتی هەڵبژاردووە خۆم باشە میری جلوبەرکان بەدڵە زۆر جلوبەرگێک تایبەت بە خۆت هەڵبژاردووە بەڵێ بەدڵنیەوە ئەسێرم کرد درسی زۆر جوانی لەیە ئەوەی کە لە مێشکی خۆم بوو ئیماجینم کردە بوو لێتی میز عیشێ ماندوو نەبی سلاو هیلاکی بەڵێ کام عەزیەت هەڵبژارد ئەوەی ئێرە ئۆپۆمبێ زۆر جوانە چکار نەڕووتە نەوەشە کودێک قەپاتیش نییە